بەڕێزان خۆشەویستان بەناوی خۆم و قایمقامەتی قەزای دەربەندیخانەوە بەخێرهاتنی هەموو میوانە ئازیزەکانەکەم بەخێر بن سەرسەر و سەرچاومان پێم خۆشە دەستخۆشی لە مامۆستایانی بەڕێز بکەم بۆ ئەرکێکی کێشاویانە بەڕاستی من ئەم جۆرە کار و چالاکیانە زۆر بە پێویستی ئەزانم بۆ خوێندکاران بۆ بواری پەروەردە هیوادارم ڕۆژ بە دوای ڕۆژ قەزای دەربەندیخان بە تایبەتی و هەرێمی کوردستان بە گشتی لە پێشکەوت نابن لە بواری پەروەردە و لە هەموو بوارەکانی کەیە هیوادارم هەر سەرکەوتوو بن هەر شاد و سەرفراز و دەستان خۆش بێت ئێستاش وتاری بەڕێز مامۆستا هاوار مەجید حەمید با بفەرمێت بەڕێوەبەری پەروەردەی دەربەندیخان با بفەرمێت بۆ پێشکەشکردنی وتارەکەی بە ناوی خوای گەورە و میهرەبان خوێندکاران قوتابیانی خۆشەویست ئەو مامۆستا ئازیزانەی کە چەند ڕۆژێکە ئەرکێکی زۆریان کێشاوە جەنابی قایمقام هەندێک قسەی کرد من ئەوە دووبارە ناکەم تەنها ئەوەندە ئەڵێم بەڕاستی ئێوە نمونەیەکی جوانتان پێشکەش کرد دەربەندیخان بێت بێت نمونە بۆ شوێنی تریش چاوەڕێی ئیشی زیاتریش ئەکەن کارێک کراوە بەڕاستی جێگای دەستخۆشیە زۆر سوپاس بۆ ئەو مامۆستا بەڕێزانە نای بۆ سەرپەرشتیارە بەڕێزە بۆ هەموو لایەکتەنای بۆ چالاکی خۆمان وەکو پەروەردەی دەربەندیخان ئینشاءاڵڵا چالاکی تریش ئەکرێ ئەم خێوەتگە زۆر پێویستە ساڵانە بکرێ بۆ ئەوەی خوێندکار قوتابی مامۆستا لە هەموو ناوەندەکانی خوێندنە ئەو کارانە هەیە کە لە دەرەوەی خوێندرگا چونکە خوێندگا تەنها پێویستی بە خوێندن نییە توانی بە تەنها بەسەر بابەتی زانستی و ئەدەبی بخوێنیت بابەتی هونەری وەرزشی یان بۆ کردنەوە و کورۆکێکی جوان خواردنێکی بە پێزای بۆ مێشکی هەموو کەسێک کە هەمیشە بە بەردەوامی مێشکی لە گۆڕانکاریەکی بەتەواوەتی هەبێتان بۆ ئەوەی گەشە بکات چونکە چالاکی وەرزشی هەمومان ئەزانین پێویستە خوێندکار قوتابی ئەو ئەرکەی لەسەرەتی بە جوانی ڕایپەڕێنێت چی لە دەرەوە بێت چی لە ناوی خوێندکار هەموو سوپاسانەکەم دەستخۆشتان لێ یەکەم سوپاس بە ئەو پێشوازیشتان سوپاس بۆ بەڕێزانیش کە دەرامان